ma da nisni sihemi baba ti kur sa fejmi e zhua mi e dekam përruar të gajtë më timan ba ka bëtuajin oj ka ashev shev shaj se e bo më baba ta më bëtuajin bëgluazin Allah të fërnash amro oj ka la banama mana e më basi për këndri tjela baba ti baba të kani për sa fejmi e zhi du për sa fejmi e zhi plejek më në basër ka utman në sigur është për së fejnë e zhjit për e du o të banë duaj da hatë, duaj përda avu një dialektiku zarësi për e du për e avu ato a i mdhen am për së fejnë e ka la duaj për gjatë ka në që i kuj gëtua lë abëtë me zhjit ka në ma i fejnë e zhjia a kre bë kurti ama zhaman peta gjaj këshu ka lëm për së fejnë e ushte kërësën të rëbërti e lëmana مانای اعکاری او اعکارانی که مروفکان ای کن بلام اگر ام فلسفه درباره میجوی جمار دو بید میجوی جمار دوش بریتی لو میجوی که میجو نوسان نسیرانت ها ایدی هر بمی که ام بابت من ام فلسفه من بس با وجود با بشه میجوه ایدی چندین بابت خوانه کشنن او بابتی فلسفه میجوه یعنی کامل چم کترو سبن کماله اشکالیات و کماله باباتی پارادوکس پارادوکس باباتی دیکه درو سبن که ابی رون بکرنه و کاته که اما علین فرصف میجوی پل دو بریتیه لوی که میجو نوس درباری میجوی پل یک ایلت یا درباری میجوی پل یک اوتویتی ایدی بابتا کانی اوی آیا چن او میجو نوس اتوانه به لایمانه او میجو پلی که بگوارده توا ایا اتوانی حقیقتی میجوی پلی که شبکا بو اما او میتوده که گریت بر چیه ایا میجوی پلی میجو نوز اما یعنی کواتب مسئله اوبجکتیف عینیت حقیقتی میجو کتوانه نقل کتنی او حقیقتا بیتا ایخی لبابتا کانی فلسفه میجو میجوی پلی تو دو اوا آیا اما او که ایله حقیقتی اوه حقیقتی میجوی پلیه که یا خود معنی که لیمیجوی پلیه که یا دوباره دارشنو رونکدنوی جاره که دیکی میجوی پلیه که یعنی تفیری او میجوار و بیان و علت و کارکان او میجوار بیت موضوعی دومی بابتی دومی فلسفه میجو میجونوس کاته میجوی پلیک انوسی توا راستو خو او میجوه باو گشتگیری خوی نگوازه تو با ناو پرکانی باکو تحویل یکا با ناو زینی خوی دوائی لزینی خوی و جاره که دیگه در رجه توا بایه بابتی زینیت بابتی بابتکانی درک لیره و بابتکانی زانست علم وارو هم بابتکانی زمان زمان ابن بشي موضوع اكيد دي كلام موضوع ثاني بابتي كي دي كلام بابتي ثاني فلسفي ميجو كاتا بابتي سهم بابتي شوارم فلسفي ميجو بليك او لبر اوي كوتمان ام ميجو ميجو مروفا او يعني او اكارا ويست بويستاني كمروفا كان لانجامي كاري خويان يعني لانجامي كاري برامبر يعني او برامبر هر كرس هي معناه يعني با رفت على كاري خوان بخشيوه وللوه كردي مروي لكردي غير مروي جابته وكردي مروي كردي هم معنى داره هم آمانج داره هم معنى كه آمانجي تياه وللوه معنى بابته وبابو كيش الآمانجم تتا بابته كي سنتري يكي اللي بابته بزر قرنجا كان فلسفي ميجوي نوه فلسفي ميجوي بلدو دوه هو بابته كاني بريوند با ميجو پیوندی میجو لگل فلسفه پیوندی میجو لگل زانسا ازمونی کانا پیوندی میجو لگل زانسا بطیبتی کمالایتی و انسانی که امروی کانا چونکه اوان بطیبتی زانسا کمالایتی کان پیوندیان بمرو و کردکانی مرو بواهی پیوندی میجو لگل امانا چونه باواتی که زور گرمکایی که زور گرنگی فلسفه میجو و راستیه پاشان باباتی میجو باوری که باباتی گوره کشتی گوره دوی اوی که فلسوفی زنسی بناوان پوپر
کتێب بەناوبانگەکەی خۆی بەناوی هەژاری مێژوباوەڕی بڵاو کردەوە بۆتە بابەتێکی زۆر گرنگ لە ناو فەلسەفەی مێژوونیە کە ئاشێ ئەمە قسەی لەسەر بکەین و ئەمڕۆ حەقیقەی بینێ سەبا دواتر بابەتی دوایی مێژوو پانی مێژوو کۆتایی هاتنی مێژوو کە دوای بڵاوبوونەوەی مەقالەکان یاخود بابەتەکانی فۆکۆیاما بەشێکی زۆری ناو جیهانی ڕۆشتگیری جیهانی بەخۆی برد بەڵکو پێشتر ئەگەرچی ئەمە لە ڕووکەش ئەوەی کە ئێمە ئەڵێن پەیانی مێژوو یا کۆتایی مێژوو ڕەبتی پەیوەندی بە و بابەتەی فۆکۆیاماوە هەیە بەڵام ڕاستە ڕاستەوخۆتر پەیوەندی بە فەلسەفەی پۆست مۆدێرنیزمەوە هەیە کە دوایی لەسەر ئەو بابەتە ئەڕۆین ئەوەی کە ئەو بابەتانی کە ئەمانەوێت لەم دانیشتناگەر بۆمان بکرێ و تەواو نەکرێت لە دانیشتی داهاتوان لەسەری بڕێن ڕوونکردنەوەی ئەم بابەتانەیە ئەمانە بابەتی سەرەکی ناو فەلسەفەی مێژووی نوێن نابێت ئەوەشمان لەبیر بچێت کە فەلسەفەی مێژوو خۆی بابەتێکی ریفۆلەکسیڤە ئەوەی کە بە زمانی عەرەبی پێوتێت دەوری تیار دەوری زاراوەیەکی زانستی لۆجیکە بۆ ماوانەیە کە شتێک لەسەر خۆی بینا بووە یعنی لێکۆڵینەوە لە مێژوو خۆی بۆ خۆی بەشێکە لە مێژوو فەلسەفەی مێژووش خودی فەلسەفەی مێژووش ئەو گۆڕانکاریانەی بەسەر فەلسەفەی مێژوو هاتۆ بێژگە لەم بابەتە سەرەکیانەی خودی فەلسەفەی مێژووش خۆی خۆی بۆ خۆی یەکێکە لە کارەکانی فەلسەفەی مێژوو لێرەوە ئیتر بابەتەکان دەست پێکا ئەوەی کە هەنێ لەم بابەتانە بێگومان لە فەلسەفەی مێژووی تیۆری گشتیشە فەلسەفەی جیهانی ئەوەی کە جاری پێش قسەمان لەسەر کرد بوونیان هەیە بۆنمونە بابەتەکانی وەکو مامەڵەی بابەتیانە لەگەڵ بابەتە مێژوویەکانە ئەبێ کەسی لێکۆڵەر با کەسێکی بابەتی بێ وەروە بابەتەکانی وەکو بابەتی هۆ و دەرەنجام کلیەت شتێک ئەبێت ئەوەی دروستبوونی بابەتێکی دیکە وەرە مەسەلەی نسبیەت ئایا ئەو حەقیقەتی کە ئێمە پێ ئەگەین لە مێژوە بە حەقیقەتێکی ڕەهایە یاخود بابەتێکی ڕێژەییە نسبیە وهروا بابەتەکانی ڕێساکانی ناو مێژوو ئایا ئێمە کۆمەڵی ڕێساایی جێگیرمان هەیە لە مێژووە پلێکەشیان بکەین ئەما ئەو بابەتانم ئەتوانین بڵێین لە فەلسەفەی مێژووی پلەیەکا بوونیان هەیە بەڵام دوازار خوار کێشاوەتە ناو فەلسەفەی مێژووی نوێشەوە ئێستا ئەتوانین زربەی ئەو بابەتانی کە لێرە ئەو تێمە ئەو نووسینانی بڵاوکرا ئەو بابەتانی کە نووسان دەربارەی ئەم چەند بابەتە بابەتی بابەتی بوون لەگەڵ خۆ دەرەنجام لەگەڵ بابەتی ڕێژەیی و لەگەڵ ڕێساکاری ناو مێژوو ئەتوانی بڵێن هەمان شتەکە لەوێ دووبارە بۆتەوە یان زۆر شتێکی تازە نەکرابێ لەو بابەتەیە واتە ئەکرێ ئەمە بابەتە هاوبەشەکانی نێوان فەلسەفەی مێژووی نوێ و فەلسەفەی مێژووی پێشتر یا فەلسەفەی مێژووی تیۆری بابەتی ئەوەی کە مامەڵەی بابەتیانە مامەڵەی بابەتیانە لەگەڵ مێژووە دیارە ئەمە خۆی کە خوێنومانەتەوە خوێنومانە لە مەجاری مامەڵەی بابەتیە بابەتی بوون بە چەند مانایەکە یەک مامەڵی بابەتی لەگەڵ هەر بابەتێکە داننانە بە چەند شتێکە یەک داننانە بەوەی کە ئەو بابەتە وەکو بابەتێکی دەرەکی لە دەرەوەی کەسی لێکۆڵەر وەکو بابەتێکی ئۆبجێکتیڤ لە دەرەوەی کەسی سەبجێکتیڤ ذاتی ئەو کەسە بوونی هەیە دوو ئەو بابەتە دەرەکیە ئیمکانی ناساندنی هەیە ئەکرێ بیناسی ئەکرێ مەعریفەت بەرامبەری ببێ ئەمە مهمی دوو هەمە سێهەمیان نەگەر هەر ئەکرێ بەڵکو ڕوو ئەدا یعنی ئەوە حەتمیە کە ئەکرێ ئەو بابەتە دەرەکیە بناسی لێرەشەوە ئەبێ جیای بکەیتەوە لە دیدی کەسی لە کۆڵەر ئەو کەسی لە کۆڵەر بەهاکانی خۆی وە دیدگا و ئایدیۆلۆجیای خۆی لە لێکۆڵینەوە دەربارەی ئەم بابەتە دەرەکیە بەکار نەهێنێ بەڵام ئەمە لە ڕاستیە دەربارەی مێژوو لە مێژووە ئەتوانین بۆ نیکێ لەگەورەترین کێشەکانە بۆچی لەبەر ئەوەی کە یەکەم بابەتی مێژوو وەکو بابەتی نەزانستم ئەزموونیەکان نە بابەتە کۆمەڵایەتیەکانی دیکە نییە لەبەر ئەوەی کە لێرە بوونی نییە ئێستا بوونی نییە ڕاستە لە ڕووی ئەمەوە مێژوونووس و هەموو کەسەکانی دیکەش دان بەوەدا هەنێن کە ئەو بابەتانی مێژوونووس دەربارەیان نووسێ وەک
حرکتەکانی ئەمڕۆ وەک ئەو بابەتانی کە ئەمڕۆ لە بەرچاون ئەوانش بوونیان بووە بوونێکی حەقیقییان بووە بوونێکی حەقیقییان بووە بەڵام لێرە بابەتێکی لە موباریکتر لە مەسەلە هەیە ئەویش ئەوەیە ئەو بابەتە حەقیقییانی کە پێشتر بوونیان هەبووە ئێمە یا کەسی مێژونووسکە مامەڵیان لەگەڵ ئاکا ئایا ئەتوانێت ئەو حەقەکانە جارێکی دیکە بگوازێتەوە دەرکی بکایەک دوور بە دووری بگرێت لە بەهاو ڕووگەکانی خۆی دوو ئایا شتیوە ممکنە ئەمە بابەتێک ئەتوانین بن زۆرترین جەدەلێک زۆرترین مناقەشەیەک و ئینێک دەربارەی فەلسفی مێژوو لەم بوارە کراوە لەوە سەری هەڵداوە کە دەرەنجامەکەی گەیشتۆتە بەوەی کە لەبەر ئەوەی کە مێژوو مامەڵەی لەگەڵ مێژووی مرۆڤا هەیە مێژووی مرۆڤ ژیانی ئەو ئاکارە مرۆییانەی کە وتمان هەم مانای هەیە هەم بە شوێن ئامانجێکی شەوە کە دوازار ئەبێتەوە بەشی لە ماناکەی مادام مامەڵە لەگەڵ ماناکا ئیدی بە شوێن ئەوە ماناش خۆی بۆ خۆی بوونێکی درەکی نییە لەناو شتەکانی دیکە خۆی فشارە داتەوە لەناو سەنەدەکاندا لەناو ئەو بابەتانی کە لە سەدەمەکانی لەوە پێشەوە بەجێماوە بۆ نمونە لە پاشماوەی سەدەمەکانی لەوە پێشەوە بیناکان هەیکەلەکان دروستراوەکانی سەدەمەکانی لەوە پێش کە ئەگەر ئەمانە بە حەقیقەتێکی ئۆبجەکتیڤ سەری بکەیت لە ڕاستیا لە ڕووکەشە ئەم حەقیقەتانە بابەتی مێژوون ئەگینان بابەتی مێژوو بابەتێکە لە پشتی ئەم حەقیقەتانەوە بۆیە ئەلێرا حەقیقەت و مانا لێک جیابنەوە ئەگەر مامەڵەی عینی مامەڵەی ئۆبجەکتیڤ مامەڵەی بابەتی بریتی بێت لەوەی بە شوێن حەقیقەتە بگەڕێت ئەلێرا کەسی مێژوونت بە شوێن حەقیقەتەوە نییە بۆ مانایە یا ئەو حەقیقەتی بە شوێنێتی لە حەقیقەتەکانە نییە ئەو مانایە کە مرۆڤەکان مامەڵیان لەگەڵا کردووە ئەمە یەک دوو خودی خۆیان ئەم حەقیقەتە دەرکیانش کە بوونیان هەیە ڕەمزن دیلالەت نیشانن بۆ مانایانێکی دیکە کە پشتیان هەیە یانی کەواتە ماناکان لێرا لەناو نیشانەکانان نین نیشانەکە و نیشانە بۆ پێکراوەکە سیگنەکە نیشانەکە لەگەڵ ئەو شتێک کە نیشانە پێکات ترانزانێک لە نێوانیانە هەیە لەبەرەوە بابەتی ئەوەی کە عینیەت یاخود ئۆبجەکتیڤ بەشێکە لە بابەتی فەلسەفەی مێژوو دوواجار بابەتێکی زۆر گرنگە و زۆر خەڵە بابەتێکی جەوهەریشە لە فەلسەفەی مێژووە کە هەتا ئێستەش زۆرترین مناقەشەی لەسەر لەبەرەوە زۆربەی زۆری ئەو کەسانی کە لە بواری فەلسەفەی مێژووان و سویانە خۆیان لەقەڵی ئەم بابەتە داوە ئێستا ئەگەر ئێمە لەم بابەتە بەراوردێ بکەین لە نێوان زانست مەبەستمان زانست ئەزموونیەکانە لەگەڵ زانستێکی وەکو مێژووە چەندین جیاوازی ئەبینین یەکەمیان بریتێت لە یەکەم بابەتەکانی زانستەکان دیکە بوونیان هەیە ئاماژەم پێدا دووەم کەشفی قەواعیدە ڕێساکان بەڵام بە پێچوانەوە لە مێژووە ئەگەر لە زانستەکانە هەمیشە گشتگیربوون ڕێسای گشتی دەربهێنێت یعنی هەمیشە بە شوێن شتە گشتیەکانە بگەڕی ئەوان لە فەلسەفەی لە مێژووە پێچوانە بە شوێن شتە تایبەتەکانە ناگەڕی ئەگەر هەموو زانستێک لانی کەم بنیادێکی بیرکاریاری تیاو بێ یعنی ڕێسایەکی مجەڕەد ڕێسایەکی گشتی تیا بێ ئەوان لە مێژووە پێچوانەی ئەوەیە کەواتە ئەمە ئەگەر بەراوردێک لە نێوان زانست و مێژووە بکەین سەرەکەی کە یعنی ئەگەر حەقیقەت بریتی بێ لەوێ حەقیقەت بریتی بێ لە کەشفکردنی ئەو ڕێسا گشتیانە ئەو بابەتانەی کە کردنە بابەت و ڕێسا گشتەکانی نەدەرێژێن ئەوە لێرە ئێمە حەقیقەتێکی وامان نییە بۆ مانایە کە ڕێسای گشتی دەرکەین بۆیە هەنێ لە مێژوونووسان وەروها لە فەلسفەکانی زانستە مرۆڤایەتیەکان هاتوون لە بەرامبەر ڕێسا قاعیدە لە زانستەکانە شتێکی تریان داناوە کە ئێوە لە مێژووە وەروها لە زانستە مرۆڤایەتیەکانە بە شوێنە نەگەڕین کە ئەویش بریتیە لە بنیاد سترەکچەر ساخت یعنی ئەگەر ئێمە لە زانستێکی ئەزموونیە لە فیزیا بە شوێن ڕێسا گشتەکان ناوگەڕین ئەوان لە کۆمەڵگا بە شوێن ئەو بنیادە ئەو سیستەما ئەگەڕێن کە شتەکانی کۆمەڵگە بەیەکەوە بەسێتەوە ئەمەیە یەکێک لە قوتابخانە گەورەکانی زانستی کۆمەڵایەتیەکان باوکی ئەمەش بریتێت لە دوورکایە ئەڵێ ئەوەی کە بەرامبەرە لە زانستە مرۆڤایەتیەکانە بەرامبەرە لەمەڕ یا لە بەرامبەر قاعیدە دانێ ڕێسادانێ بریتێت لە سەخت بەڵام دوواجار ئەگەر ئێمە
ئەی خۆ مێژوو بە شوێن تەنها بنیاددانە خۆی ڕافیا یەکێک لەو خزمەتە گەورانی کە دوایش بەسەری ئەشم زانست کۆمەڵایەتەکان و زانست مێژوویان کرد ئەویش ئەو مێژوویان لە مامەڵەیەکی تاکیانە کە تەنها لەگەڵ تاکەکان مامەڵەکە وا سەرمە مامەڵەش لەگەڵ کۆمەڵگە و بنیادەکانی کۆمەڵگا بەڵام ئەم ساختەکە ئەمە یارمەتی مێژوویان لە ڕافیان پەیوەندیەکی گەورە بوو لە نێوان زانست مرۆڤایەتەکان و زانست مێژووا دروست بوو بەڵام دوهاجار لەبەر ئەوەی مێژووی تەنها پەیوەندی لەگەڵ ئەم ساختانە نیە لەگەڵ ئەم بنیادانە نیە بەڵکو مامەڵەی مێژوو بێجگە لەوار بێجگە لە ساختەکان بنیادەکان مامەڵەی لەگەڵ ئاکاری تاکین کە لە مێژوویەکانیش هەیە ئەو کەسە کە لە مێژووە شیابوو ئەم ئاکارە تاکیانە تاکی مانەکەی خۆی لە خۆیەتی چۆن تۆ دەتوانی ڕێسای لێ دەربهێنی کەواتە ئەگەر مرۆڤ بە شوێن ئۆبجێکتی بۆ مامەڵەی بابەتیان گەرە لە زانستی مێژووە ئەبێ هەم بنیادەکان لە بەرچاوگرێ دەتوانی بڵێم دوای گۆڕانێکی گەورە بنیادەکان بوونە بەشە لە زانستی مێژوو ئەوەی کە مارکس کردی ئەوەی کە هێگڵ کردی ئەوەی کە ماکس فیبەر حەتا کردی حتی اوی که اصلا کمانه لفلسوفی تازه ما بانونم کمان ناسی به نوام مارتن گیدنس اوی کردو اتا پیویس وانده دیده که نوی میجویه نخیه با اولی کل نشتکان که دوهایی به تفصیل اشما سری لیره و حس فکر که بابتی میجو عینیت نمیجوه یا بابتی بود نمیجوه زوری جواده لبابتی بود لزار سکان دیگه بابتی بود لبر اوی که رساب جرد کن در بینی بلان لیره با اوی تو لمانای بنیادکان و لمانای کرد تاکی کن کر بینی امش کر نتوانی رسا گشتی در بینی ایتا چون تو مام کوات نتوانی مامالی بابتی بکی چون که دواجر تو لگل کسی که دیگه یکو خود هم مامالا کی و حولی وکو ما خودی وود آره تو محاولاتی هاولی آوری لرگی زینی خود تو لزینی او تیب گی لزینی او که میجویه تیب گی دواجار اچی تو نو خود یعنی لباتی اوی سبجکتیو بو ابجکتیو جولی اوی اوبجکتیو بو بزینی بو اگره تو بو سبجکتیو یعنی مامالی بابتی و مامالی خودی اگره تو هست قیاسی او کسی بکری میجوی لسر خود تکی الیرو کواتا بابتی بون یکی که لو بابتانی که پیوندی به موضوع دواتی میشوه نه ناچار بزر بکنی دست بابتا برو بابتی بون نمیجوه بابتی که نه اتبر هست نه توانی موالی رلاقی اوانده هی بابتی بون اوشته او آمانجه که میجو قد وکو بابتی که درکی حتی ایسش پرکتیگ نکراو بلا وکو او آمانجه که میجو نوسکان حوالی بودن بەڵام دواجار ئایا ئەتوان لە بەهاکانی خوارداڕن نەخێش چگەر واکەن تێناگەنەوە چگەر ناتوانن مشارەکە بکەن ناتوانن مانا کەشف بکەن ئەمانە نوبەتی مێژوویم باشە لێرەوە هەرگیز ناتوانێ کەسی مێژوونووس ناتوانێ لەو زەمەنی خۆی خۆی داوەڕێکراوە هەر کەسێکە بێتە کوڕی زەمەنی خۆی لە زەمەنی خۆیان مامەڵەکە ناتوانێ مامەڵی مەوزوعی بابەتی بکا وەروە لەو کاریگەریانی کە ساختەکان بنیادەکان لەسەر مرۆڤیەتی ناتوانێت بەدار بێت نەزەمە ناتوانێت بەدار بێت لە ساختەکانی بەدابڕێ ناتوانێت لەمانا و بەهاکانی خۆشی خۆی دابڕێنێ ئەی باشە عینیەت مانای وایە ئۆبجێکتیڤ چ ڕۆڵێکی هەیە چون تەنها ئامانجێکە بۆ بێژوو نووسان ئامانجێکە کە هەمان کۆرخاتەوە ئەلێرەوە ئەگەر ئێمە نەتوانین مامەڵی ئۆبجێکتیڤ بکەین ئەی چۆن بابەتەکانی مێژوو لێک ئەدەینەوە ئەوەی کە دەرشین پێشەوە باسمان کرد بتمان زانستە مرۆڤایەت زانستە ئەزموونەکان تەبینیان هەیە پێویستە قاوە دووبارەکە بۆم کە تەبین چییە و هەروەها علەتیان هەیە ئەشڵۆکاری ئەم بابەتە چییە وتمان لێرە تەفسیر و هیمان هەیە مانامان هەیە تگشتمانه رگی تگشت نیم مامیتی را تفسیر کردن ولی رگی تفسیر کردن نیم مامیتی را دلیل تدلیل دلیل هنانا ولی دواجار ام مانا کشف کردنانا ام مانا کشف کردنی مانای بکرده به اینجوری کرد که کدهی مرتاکی مروبه میجوری
جوییەکان بەوەی مانەکانیان ئەو کەشتەبێت تێگەی چۆنە خۆ دوجار ئەبێ هۆکارێک ببێ عیلەتێک ببێ کەواتە دوجار ئەگەر ئێمە لە زەرسە ئەزموونیەکانە بەهۆی عیلەت بەوە بەشون عیلەتە مردووەکانە بگەڕێن عیلەتە بێویستەکانە و لەسەر ئەم بنەمایە تیۆریەکانمان داڕێژین و لەسەر ئەو بنەمایەش قەینەکان یا بڵین بەڵگەکانی تیۆریەکانمان دیاری بکەین ئەوە لە زانستی مێژووە ئێمە بە شوێن مانا ئاگەڕێین بەڵام خۆ دیارە کاتێک کە ماناش ئەدەینە پاڵکردی تاکەکاری مێژوو بکە لە مێژوویەکان دوجار ماناش مانای وایە ئەو بێهۆکار ئەو کاری نەکردووە ئەبێ عیلەتێکی بێ بەڵام جیاوازەکە لە نێوان عیلەتێک لە زانستە ئەزموونیەکانە بوونی هەیە لەگەڵ ئەو عیلەتی کە لە زانستە مرۆڤایەتەکان لە مێژووە بوونی هەیە ئەو عیلەتی کە لێرە بوونی هەیە بێجگەل لە عیلەتە سروشتەکان بێجگەل لە عیلەتە سروشتەکان لەگەڵ ناخاوێک حادیسەیەکی مێژووی دروست کە بە دڵنیای شوی کار ڕەنگە بوومە لە زێ بێتە حادیسێکی مێژووی بەڵام دوجار لەبەرەوەی مرۆڤەکان خاوەن ئیرادەن ئەتوانن مانا ببەخشن ئەکرێ بۆ کەشتی عیلەتەکان دوجار بگەڕێنەوە بۆ لای تاکەکانی مێژوو کەشتی کەین کە ئەوان مەوەستیان چی دووبارە لێرای کارمەو دەبێت ئەڵێ تۆ ئەبێ خەیاڵی ئەوە بکەی کە لە ناو جیهانی خەیاڵ بۆ دەکەوێ کە بکەرەکاری مێژوو چۆن ماوەڵە لەگەڵ ئەم بابەتا کردووە ئەلێ ئەوم بابەتی تەبین بەیانکردن وەروها تەفسیرکردن وەروها عیلەتی ڕووداوە مێژوویەکان بابەتێکی گەورن وا یەکێ لەو چەمکانیە کە بەهۆی ئەوە بەراورد دەکرێت نێوان زانستە ئەزموونیەکان و زانستە کۆمەڵاتەکان و زانستی مێژووە وەروها بەراورد دەکرێت لە نێوان زانستە کۆمەڵاتەکان و مێژوو شار چونکە لە ڕاستیە بۆ نمونە لە زانستان و کۆمەڵایەتیەکانە ئەگەر بە شوێن کەشفکردنی بنیادی کۆمەڵگەوە بۆ نمونە کۆمەڵناسی بە شوێن کەشفکردنی بنیادی کۆمەڵگەوە و ئەو گۆڕانانەی کە بەسەر کۆمەڵگا دێن بێ ئەوەی حساب بۆ لایەنی تاکی تاکەکانی ناو کۆمەڵگە کراوێ ئەلێرە لە زانستی مێژووە وەروە بە شوێن ڕێساکانی هەتا ڕێسا جێگیرەکانی کۆمەڵگە و ڕێسا گۆڕاوەکانی کۆمەڵگەشا ڕێسا جێگیرە گشتەکان و ڕێسا گۆڕاو گشتەکانی کۆمەڵگا لە کۆمەڵناسی هەکرێ ئەوە لە زانستی مێژووە بە شوێن گۆڕانێکی دیاریکراوەێ ئەگەر خوێندنەوەی تەفسیرکردنی گۆڕان لە زانستە ئەزموونیەکانە لە زانستە کۆمەڵایەتیەکانە بۆ پێشبینیکردنی گۆڕانەکانی داهاتووش بێت یانی تۆ دێ لە ڕێگەی کەشفکردنی ڕێساکانی گۆڕانەوە لە زانستی کۆمەڵناسیە بۆ نمونە ئەوێ بۆی دەرکەوێ کە لە داهاتووە گۆڕان لە چۆن کۆمەڵگا ڕوودان پێشبینی بکە ئەوە لە زانستی لە مێژووە ئەو پێشبینیە بوونی نییە ئەو پێشبینیە بوونی نییە بۆیە تەفسیرکردن تەبینکردن ڕوونکردنەوە و تەحویلکردن لە زانستی مێژووە تەنان جیاوازە تاکوزانستی مێژووش چونکە ئەوەی کە لە فەلسەفەی مێژووە باسەکرێت بەتۆ تەفسیری مانای بکەرەکانە کە یەکێ لەو مانایانە بریتێ لە گۆڕان نە ئەوە کەشفکردنی پێشبینی چونکە گەر بێ ڕێسا کەشفتا پێشبینی داهاتکراوە بێتە کۆمەڵناسی زۆر باشە دوجار ئێمە چۆن لە بکارەکان تێگەین بکەرە مێژوویەکان تێگەین چۆن لە ئاکارەکانیان تێگەین خۆ ئاکارەکانیان لە ڕووی دەرەوە کەشفیان ناکرێ ئەبێ من چۆن نەزانم ئێستا لە ناو زەینی توا چ مانایە دێ بۆ ئەوکارانی کەیکەی تەنها ئەوە نەبێ کە لە ڕێگەی زەینی خۆمەوە لە ڕێگەی مێشکی خۆمەوە هۆشیاری هۆشمەندی خۆمەوە کەشفی ئەوە ئەکەم لەبەرەوەی من تۆ هاوشێوەیەکن ئەزانم تۆ لەو ئاکارە مەبەسە چییە کەواتە لێرەوە ئەوەی کە مرۆڤ چەند ئەتوانێ ئەتوانیم بڵین لە کانتەوە دەستی پێکرد لە کانتەوە دەستی پێکرد مرۆڤ چەند ئەتوانێ بابەتە دەرەکیەکان لێیان تێدا مامەڵی زێنی فەلسەفەی زێن فەلسەفەی خۆشمەندی کە یەکێ لە خۆی کایانە کە هەتا ئێستاش لەناو ڕۆژمەری کوردیا بوونی نییە ئایا ئێمە ئەتوانین لە شتەکان تێبگەین چۆن تیانەکەین چۆن درکیانەکەین چۆن تەفسیریانەکەین ئایا ئەو تێگەیشتنی ئێمە ئەپستمۆلۆژیار ئەو تێگەیشتنی ئەو معرفەی ئێمە بەرامبەر بە شتەکان هەیە هەمان یانی
او تگشنی همه باشتکان همانه هر همان بونی درکیانه لذینی همه دوباره به تو رسکان درکیانه یا خود ذینی همه او رسانه مثلا اصلا پیده که لناو خوشمندی همه هیه نه او رسا درکیانه ولمون گورتین ابداعه او تریه لفلسفه کان تاکدی اویه اده رسا لوجیکی کان رسایی که راسن ولم رسایی که درکین رسایی که ناو ذینی همه ناو ذینی همه حکم مثلا شد درکی کان آکن ولی من کاتا که امان دوستی دیش خدم که کنم تا اول نه وینی منو وکان آبونی هی مرجی نداره دوستی دیش به کنم نه باشه کواتا ام لبرای میجو یکم بابتی میجو جر آبونی میه دوهم بابت کار میجو اصلا نمان دوهمین یان با ماله لگو معنای مرو وکانا معنای مرو وکانش معنای کی وینیم ایدی بابتی وین تو آن زینه کانی مرو با تگیشن لدروا و تابتی با تگیشن این زینه کانی دیگر و تا بابتی که سرکی لموضوعی یا لفلسفه نوی میجوه بابتی که سرکی بولا غفیا فلسفان که گوری که کالی مود خسیان نفر ام بابتا کردوه که اوید جاری که تر لرگی زینه و بابتا کانی میجو داب رجی توا ولم آیا ام دارشنوه توانی بابتا داری که نقل خواه آیا او بابت میجو یعنی که برای زن و درش اینو مخلوقی دستی زینی هم یعنی مخلوقی که خارجی بابتی که اتوانی بلین زور دور و درش رو گرنگ لبابت کانی فلسفه میجو یعنی بابتی زین بابتی تگیشتن تگیشتن لبابت درکی کانو هر خودی زین خوی با خوی چیه خوی چیه خوشمندی مروف چیه و تا کایگ لکایکانی فلسفه میجو چون که اما او هنه او بابتی او امراضی او امراضی لرگه او بابتا میجو یکانه هنی و جایی که دکه اگه اینو بردید بیده لخیال آیا خیال چه روزه که بینی لما مطر چه دوری که اوه البته من زودتر لمن نامه بسم الله بابت فلسفه کانو رنگ نشون این در مجال فلسفه اسلامی و لمن تولی ارفانا زودتر لسلام ها بچه من موز ابلم بایی لسلش به نتیگ ندم اوانده ادم لیده که زین بابت زین کانو و تگیشتنی پیوندی زین و در بابت درکی کان پیوندی زین و رابر دو که ارسابونی لمیجوا و هر و هاجاری که دیگه معاملی زینیانه لگل معنی کانی صدمه کانی لوا پیشا موضوع اکی سرکی که لبابت سرکی کانی فلسفه میجوی نویه